بەشی بیستەمی ژینۆساید کردنی بارزانیەکان لە دوای هەڵگیرساونی جەنگی نێوان عێراق ئێران ڕژێم لە زۆربەی بەرەکانی شەردا شکستی دەخوارد بە تایبەتی لە بەرەکانی شەڕی کوردستان ئەمە لە لایەکی تر بەشداری نەکردنی کورد لە ڕێزەکانی سوپای عێراق و بەشداری نەکردنی گەنجانی کورد لە شەڕی قادسیە و چوونە ڕێزی پێشمەرگە بۆ ڕژێم بوو بە باوەڕگرانیەکی گەورە لە کۆنتڕۆڵکردنی ناوچەکە بە تایبەتی لە دوای شکستەکانی سوپای عێراقی داگیرکەر لە بەرەکانی حاجی ئۆمەران بۆ ڕژێم بووە بیانوویەك بۆ تۆڵەسەننەوە لە کورد بەگشتی و بارزانیەکان بە تایبەتی کە گوایە هاوکاری سوپای ئێرانی داگیرکەریان کردووە بۆ داگیرکردنی ناوچە سنوریەکانی بەرەی حاجی ئۆمەران لە تەمموزی ساڵی 1983 زاینی ڕژێم بەهێزێکی گەورە کە پێک هاتبوو لە دەزگا ئەمنیەکان و گاردی کۆماری گەماروی هەردوو کۆمەڵگەی قودس و قادسیەیدا لە شارۆچکەی قوشتەپە کە بارزانیەکانی تێدا نیشتەجێ ببوون دەستی کرد بە گرتنی نێرینەی تەمەن 15 ساڵان تاکو پیرەمێردی 90 ساڵان ڕاوپێچی ناوپاسی پەردەپۆشکراون و بەرەو شوێنی ناودیار گواستراونەوە لە مانگی ئابی هەمان ساڵ پەلاماری کۆمەڵگە زۆرە ملیەکانی بەحرکە و هەریر و دیانەیدا و نێرینەکانیان دەستگیر کرد و بە پاسی گەورە بەرەو باشووری عێراق ڕەوانە کران لە مانگی تشرینی یەکەم دوبارە هەڵیان کوتای سەر هەردوو کۆمەڵگەی قودس و قادسیە بۆ ئەو مێرمنداڵانەی کە جاری پێشووتر دەستگیر نەکرابوون ئەم جارە هەموویانیان دەستگیر کردەوە لەم پەلامارانەی گرتن و ڕاوەدوونانەدا نزیکەی 8000 نێرینەی بارزانی بە گەنج و پیر و ساغ و نەخۆشەوە تەنانەت ئەوانەی کە لە ڕووی دەرونی شەوە تەواو نەبوون دەستگیر کراون و شوێن بزر کراون و ژن و منداڵەکانیشیان بەبێ سەرپەرشتی و بە ژیانێکی مەرگەساوتی لە ئوردوگاکانیان هێشتنەوە بەپێی بەڵگەنامەکان ئەو پیاوە بارزانیانەی تەمەنیان 15 ساڵ بەرەوە سەرەوە بوو بۆ بەغدا گواسترانەوە و ڕەوانەی دادگای بەناو شۆڕش کران لەم دادگایە بە شێوەیەکی ڕەمەکی حکمی لە سێدارەدانیان بەسەر داسەپێنرا دواتر حکمەکە جێبەجێ کرا هەرچەندە ئەو تۆمەتانەی کە ئاراستەی ئەو کەسانە کرابوون بێ بنەما و نادروست بوون بەڵام بە دادگایەکی ڕووکەشانە سزای مەرگیان بەسەر داسەپێنرا هەندێکیشیان پاش گرتنیان گواستراونەوە بۆ خواروی عێراق ڕەوانەی پارێزگای مسەنا واتە سەماوە کران لە ئوردوگاکانی ئەبوجەد و عەلیەدا دەست بەسەر کران ئەم شوێنە 45 کیلۆمەتر لە سنووری سعودیەوە دوورە ناوچەیەکی بیابانی و لەماویە زیندە بەچاڵکردن بارزانیەکان بە شێوازی جیاجیا زیندە بەچاڵ کران بەپێی ڕاستپاردەکانی بەڕێوەبەری ئەمنی گشتی لە سەرەتای مانگی ئابی ساڵی 1983 زاینی فەرمانی لە سێدارەدان بەسەر بەشێکیاندا جێبەجێ کرا و 16 دۆز بۆ 677 کەس ڕێکخراو حکمی لە سێدارەدانیان بۆ دراوە و بەشەکانی دیکەش بە شێوازی جۆراوجۆر لە بیابانی بوسەیە لە باشووری ڕۆژاوای عێراق زیندە بەچاڵ کران لە دوای ڕوخانی ڕژێم لە ساڵی 2003 زاینی لە مانگی تشرینی یەکەمی 2005 زاینی بەڕێوە ڕەسمێکی شایستە تەرمی 513 کەس کە لە گۆڕەبە کۆمەڵەکانی بیابانی بوسەیە زیندە بەچاڵ کرابوون گەڕێندرانەوە زێدی باب و باپیرانیان لە نزیک بارزان و دووبارە بە خاک سپێردراونەوە